زانكۆی هەڵەبجە کرد کە ئێستا لە قۆناغی جێبەجێکردن دایە و لە 116 کارەکانی تەواو بوو. لە نزیکەوە داوای لە ئەندازیاران و سەرپەرشتیارانی پرۆژەکە کرد کە بە باشی و لە ڕێگەی قانون و بە زووترین کات کارەکانی جێبەجێ بکەن تاوەکو لەوادەی خۆیدا تەواو بێ و لە نزیکیشەوە لە کەموکورتیەکانی زانکۆکەی کۆڵیەوە. دواتر وەزیری خوێندنی باڵا کۆلیژی پەروەردەی بنەڕەتی هەڵەبجەی بەسەر کردەوە لە نزیکەوە لەگەڵ راگر و مامۆستایان و فەرمانبەران و خوێندکارانی کۆلیژەکەدا کۆبووەوە و گوێی بۆ داواکاری و داخوازیەکانی خوێندکاران و مامۆستایان گرت تا بتوانێت چارەسەریان بکات و بڕیاریشیدا بڕێ 100 هزار دۆلار بۆ چەند پێداویستێکی کۆلیژەکە تەرخان بکات. مەبەستی سەردانەکەوە بوو کەوە بێم زانکۆی هەڵەبجە بەسەر کەمەوە پیرۆزبایی لە سەرۆکایەتی زانکۆ بۆ دامەزرانیان پیرۆزبایی لەو شارە دێرینە بکەین بۆ ئەو زانکۆی کەوا ئومێدەوارین لە ئایندەیەکی نزیکدا ببێتە چەقی پڕشەنگدار و کانگا و سەرچاوەیەکی گرنگی کەلتوری و فەرهەنگی و ئەکادیمی لەو شارەوە بۆ بوژانەوەی بازاری کاری شار و ئابووری شار و هەروەها بوژانەوەی ڕەوتی فکری لەو شارە. ئەمە دەستکەوتێکی یەکجار گرنگە و هاتین لە نزیکیشەوە لەگەر فەرمانبەر و مامۆستا و خوێندکاران دابنیشین بۆی بزانین چۆن هاوکاریان بین، چۆن پشتیان بگرین لەو کاروانەدا و چۆن زانین هاوکاریان بین لە چارەسەکردنی کێشەکانی کەوا کەڵەکە بوونە و ئەو ئایندەیە دوور و درێژەی لەبەردەمیانە پڕیەتی لە تەحەدایاتی جیاواز و ئەگەر بە هاوکاری یەکتر و بە هەباهەنگی بیکەین دڵنیام کە زاڵ دەبین بەسەر بربەستەکان. و ئیمڕۆ سەردانی کەمپی زانکۆمان کرد، خۆشحاڵین بەوەی کەوا قۆناغی باشی بڕیوە و ئومێدەوارین کەوە لە ئایندەیەکی نزیکدا لە مەودای ساڵ و ساڵ و نیوێکدا بتوانین خوێندکارەکانمان بگوازینەوە بۆ ئەوێ. کامپێکی جوانە لە شوێنێکی زۆر ستراتیجیە و هەروەها داوەشمان کردووە لە جەنابی قایمقام و خەڵکی شار و هاوڵاتیان کە پشتگیری ئەو زانکۆیە بەردەوام بکەن بۆ ئەوەی کەوە ئاستی زانست و فێرکردن بەرزکەنەوە و خزمەتێکی گەورە بە ڕۆڵەکان و بەنەوەکانی پیشەمەندی ئەو شارە بکەن. لە وەڵامی پرسیارێکدا سەبارەت بە سستی بەڕێوەچوونی کارەکانی زانکۆی هەڵەبجە کە تاوەکو ئێستا لە 116 کارەکانی تەواو بووە، بەڵام لە 142 کاتی پرۆژەکە بەسەر چۆڕێگەیان کە ئاگاداری سەرپەرشتیارانی پرۆژەکەیان کردووە تا کاتی خۆی تەواو بکرێت. ویستمان لە نزیکەوە هەم پشتیان بگرین ئەگەر شتێک هەیە بە ئێمە بکرێ بۆی هانیان بدەین و هەروەها زۆرە فشارێکیان بخەینە سەرێ بۆی کە بەڕاستی کارەکە دەبێت زوو ڕاپەڕێنرێت، چونکە خەڵکی شار، خوێندکار، هەموو ئەو دەورودەبەرە چاوی لەوەی ئەو کامپە زوو پێڕابگاتن و ببتە مەزارێک بۆی کە خوێندکار تێدا پەروەردە ببێت. لە کۆتایی سەردانەکەشیدا بۆ شاری هەڵەبجە وەزیری خوێندنی باڵا هەریەک لە کۆلیژی تەکنیکی کوشتوکاڵی هەڵەبجە و پەیمانگای تەکنیکی هەڵەبجەی بەسەر کردەوە لە نزیکەوە لە کەموکورتی و داخوازیەکانی مامۆستایان و خوێندکاران و کۆلیژەکە کۆڵیەوە. ڕەنگین سەلام، کەناڵی کورسات، هەڵەبجەی شەهید.